ئەو کاتت باش کاک عەبدولستار. ئەو کاتەی جەنابیشتان باشتر کاک قادر. کاک بەرز عەبدولستار منیاوە. دوێنێ ئێوە بەیاننامەیەکتان دژی هەسەدە یان ئیلهام ئەحمەد دەرکردوە ئەڵێن ئەوەیە بە شان و باڵی ئیسرائیل هەڵدەدا و هیچ ڕێزێک لە قوربانیانی غەزە ناگرێتن. ئەکرێت پێمان بڵێن لە کوێ یانی لە کوێ بە شان و باڵی ئیسرائیل هەڵگوترایە یانی و چۆن ڕێزیان نەگرتیە لە قوربانیانی غەزە؟ بەڵێ بەناوی خوای بەخشندە میهرەبان وەڵا من وێڕای سەلام و ڕێزم بۆ جەنابت بۆ هەموو لایەکیش ئەوانەی کە گوێیان لە دەنگمان دەبێ ئەوانەی کە دەخوێندنەوە. وەڵای کاک قادر ئێمە بەر لەوە باسی ئەوە بکەم یانی بابەتی ڕۆژئاوایە بابەتی باکوورە ڕۆژهەڵاتە وەکو سیاسەتێکی ئێمە پێم خۆشە بیزان کە ئێمە هەمیشە لەگەڵ ئەوە بووین و لەگەڵ ئەوەشین کە کورد لەم یانی کە دابەش کرا بەسەر ئەم وڵاتانە مافی خۆیەتی بەڕاستی بە مافی تەواوی خۆی بگا مافی ڕەوای تەواوی خۆی بگا لە دەوڵەت و لە سەربەخۆبوون و لە کیان و قەوارەی ڕاستەقینەی خۆی ئەوە یانی قەناعەتێکە مەبدەئێکە لای ئێمە و بۆ مزایەدات و بەڕاستی بۆ هیچ هیچ کەسمان نیە و قەناعەتمان پێیەتی و هەموو ئەو پێم وایە وڵاتانەش و ئەو لایەنانەش ئەم حەقەتە دەزانن یانی ئێمە بابەتی یانی ڕەوای ئەم میلەتانە ئەم میلەتان میلەتی کورد لەو بەشانەدا بە جیا دەزانین لە هێندێک هەڵسوکەوتی حزبەکان و ئێمە و یەکێتی و ئەوانە. دوو، ئێمە بەڕاستی هەمیشە گوتوومانە ئەو بابەتەی غەززە بە تایبەت و گەلی فەلەستینیش یانی کە هاوشێوەی یانی گەلی کوردە میلەتێکی مەزلوومە و ئەویش بە هەمان شێوە خاکی داگیر کراوە و لەسەر ماڵ و حاڵ و خۆی دەرکراوە. بە هەموو شێوەیەکیش بەڕاستی چەوسێنراوەتەوە و ستەمی لێکراوە. ئێمە گوتومانە بەڕاستی ئێمە لەگەڵ ئەو میللەتەین، لەگەڵ داخوازییەکانی ئەو میللەتەین. یانی کورد بۆ خۆی یانی ئەم بەڕاستی معاناتی گەلێک زۆر بوو لە ڕابردوودا لێرە ئەوە کە باس باس دەکەین لە ڕۆژئاوا کاک لە عەبدولستار بە شوێنەکانی غەڵەت کە تێ مەگە ئەمە هەردوولا مونتەهین لەو جوملە گشتیانە بێینە سە پرسیارەکان وەکو مەسەلەن پرسیارەک ئێوە ئیدانەی ئیلهام ئەحمەدتان کردیە کە دەڵێن مەدح و سەنا و ڕێزی لە قوربانیانی غەزە نەگرتیە ئەکرێ ئەو دێرە بە بەڵگە پیشان بدەن لە کوێ مەدح و سەنای وەڵاهی ئەوە دەبێ دەبێ دوای دەبێ دوای کاک ئەوەیە بۆت بۆت بنێرم چکە کە یعنی مقابلەی بەڵێ نا ئێستا لە لای من نییە بەڕاستی یانی بڵێم ئێستا لەو بەڵام لە چاوپێکەوتنێکی بەڵێ. لەگەڵ یەکێک لە میدیاکانی ئیسرائیلە. قەوارەی زایۆنی بەڵێ ئەم قسەی کردووە. چی یانی. گوتووە؟ چی گوتووە؟ ئاخر چی گوتووە تو مەکتەب سیاسی کاک عەبدولستار یەعنی لە کوێ بە شان و باڵی ئیسرائیلیدا هەڵگوتووە و بێڕێزی بە قوربانیانی غەززەدا گوتووە ئێوە بەیاننامەتان دەرکردیە بە ناوی کۆمەڵی ئیسلامی بە نموونە. بەڵێ زم دوای حەزەکەی با دوای زەین کاک قادر خۆ ئاوا نابێ ئەمیش دەبێ دوای ئەوەت بۆ بنێرم و سایتەکەت بۆ بنێرم و قسەکانی ئەمن بۆ بنێرم خیندیتمەوە بەیاننامەکەی گۆشم دیت. نا ئیمە نا قسەکانی ئەو. قسەکانی ئەویشم خیندیتەوە. ئێستا دەی مادەمە تو ئیشکالەکەت لە چیە تو؟ ئیشکالەکەم لەوەدایە ئەمن ئەو دوو جوملەم نەدیت ئەو دوو ڕەخنەی گۆ تێدایە ئەو ئەڵێ ئیسرائیل وڵاتەکی گرنگە لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ناکرێ فەرامۆش بکرێ دەبی بەشێک بێ لە مەسەلەی ئاشتی ئێ تو فەلەستین لەگە کێ ئاشتی دەکا کاک عەبدولستار؟ ئەدی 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 گەلی فەلەستین گەلێک نییە کە یانی مافی ئەوەی هەیە کە ئەویش مافی پێ بدرێ و باشە ئەوجا ئەو لە کوێ ئەو قسەی کردیە؟ نەتەوەیەکی نەتەوە نا نەتەوەیەکی گرنگ نییە لەو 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 معادلە و هاوکێشەیەدا. باشە کاک عەبدولستار ئەم لە بەو ئەوەی کە بەڵێ پاش ئەم هەموو گوێ لێ بێ پاش ئەم هەموو پاش ئەم هەموو نەهامەتی و یانی بەدبەختی و ئەو هەموو ستەمەی کە لە گەلی فەلەستین کراوە بە تایبەتی لە غەززە و بە گشتی لە فەلەستینیەکان بە گشتی بەڵێ یانی هێشتا مەسەلەن ئەو باسی گرنگی ڕۆڵی ئیسرائیل بکە یا باسی ئەو هەموو ستەم و ئەو هەموو غەدرەی کە لە گەلی فەلەستینی کردوە بکا. باشە کاک عەبدولستار ئێوە بەیاننامەیەکی وا دەرەکەن قەت سەیرتان کردیە مەسەلەن خۆسەرەی دیموکراتی هەرچەندە ئەوان بە خۆیان دەزانن بەس ئەمن لە میدیا خیندیتمەوە کە دەڵێن زیاتر لە 15 بەیاننامەیان هاوسۆزی لەگە گەلی فەلەستین و غەزە. لەو ساڵ و نیوە دەربڕیە. یەعنی ئەوانیش وەکو ئێوە کو ئەنگۆ بەس بەیاننامەتان دەرکردیە وەنیە؟ ئێ ئەوانیش هەمان شتیان کرد. ئێمە هەر بەیاننامەمان دەرنەکردوە کاکە ڕاستە. بەڵێ. کاک قادر ئێمە لەم هەولێرە یەکەم لایەن بووین و یەکەم ڕێکخراو بووین یەکەم حزب بووین کە هاوسۆزیمان بە گردبوونەوەی زۆر گەورە دەربڕی لە کاتێکدا دەسەڵات بەڕاستی لێرە پێشی خۆش نەبوو و زۆریش هەوڵیان دا کە نەکرێ ئێمە بێین گوتمان کاکە ئێمە گردبوونەوەیەکە و هاوسۆزی بۆ گەلی فەڵەستین ئەو سەمەی کە لە وایە فەڵەستین دەکرێت یەک دێتەوە بیرم دوو دەستان نا خۆش ڕاستە بی ئێ ئەڵێم دەستان خۆش بی بەڵێ ئێ دەڵێ دەڵێ هەر بەیاننامەتان دەکرد با با بۆ هەموو لایەک ڕوون بێتەوە هەر بەیاننامە نەبوو دوو دەزگای خێرخوازی بەخشینی ئێمە بەڵێ یانی بە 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 چەندەها یانی پارەی زەبەلاح بەڕاستی هاوکاری گەلی فەلەستین و هاوکاری ئەو نەهامەتی و ئەو دەردیسەرەی کە تووشی ئەمە کردووە یانی بەس و کاک عەبدولستار و ئەمن ئەمن لۆ ویژدان بڵێم یەعنی ئەو برادەرە ئاپۆچیەکان 20 ئەوەندە شەهیدەیان لە بۆ فەڵەستین داوە لەگەڵیان بوونە هاوسۆزیان بوونە ئەگەر بەو پێ بێ یعنی بڕوا ناکەم هەموو ئیسلامیەکانی کوردستان دە شەهیدیان دابێت لە بۆ فەڵەستین وایان نا لە لوبنان بە هەمان شێوە یعنی ئەوە نییە بڵێ تۆ من قەزم بێمەوە سەر پرسیارە گشتێکە کاک با نەچینە مەسەلەیەوە یەعنی هەموو ئیسلامیەکانی کوردستان ئەگەر بدایەت ڕۆژی یەکەم و هەفتەی یەکەم خۆپیشاندانتان کرد دوای ئەوە هەمووی بۆ دوعا و هاوسۆزی و ئەو شتانە لە هەموو هاوکاری وڵاتانی مادی ئیسلامی هاوکاری مادیش ئێ هاوکاری مادی ئێ ئەوە بەس لە ئەوروپای تا ئێستاش بەردەوامە تا ئێستاش چ کاری کاک تو دەبێ دەبێ پرسیارکە بەرە بۆ وا بخۆمە ئێمە ئەگەر ئەو کاتەش باس کراوە ئێمە ئەگەر بەڕاستی ڕێگایەکی گونجاو هەبوایە بۆ ئەوەی کە خەڵکێکیش بەشداری بکات لە بەرگریکردن لەو میللەتە مەزڵوم و ستەملێکراوەی ئەم پێم وانیە خەڵک ئێ بەس شەری کردایە لتانتانی کاک کار و چالاکی بکەن خۆ. ئەمە یەک دوو دووەم ئێمە ئەوانە وەفدێک کە پێیان دەگوترا ڕێکخراوێک بوون کە زۆربەی ڕێکخراوەکانی دیکەی کۆکردبووە لە یانی لەم وڵاتانە کە پێی دەگوترێ پێم وایە سەرخستنی ئەقسا هاتن ئێمە بینیمان لێرانە گوتیان کاکە وەڵاهی ئێمە هیچ پێویستمان بە بە توانای بەشەری نییە وەکو مرۆڤ ئێمە بەڕاستی یعنی کێشەیمان هەیە کێشەی مادیمان هەیە کێشەی بێ جێگە و ڕێگەیمان هەیە کێشەی یعنی ئەم ئەم ستەمە گەورە هەیە کە بە هەموو لاگەر هەستی دەکرێت لە لە خۆپیشاندان لە گردبوونەوە ئەنجام بدرێت کە ئەمە سوو بکرێت سەر ئەم گەلە مەزلوم ڕاستە. ئەوە یعنی ئەمە بەڕاستی چونکە دەبێت زانیاری تێبێت کە ئەوان پێویستیان بە چی هەبوو ئێ پێویستیان بەوە هەبوو ئێ بەس پێویست کاک عەبدولستار ئەوان پێویستیان بە کار و چالاکی بوو ئەنگۆ بۆ نەتان دەکرد با دەسەڵات چتان بەس هەفتەیە یەکەم کردتان بۆ ئەوە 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 کردومانەتەوە من ئەی باش پێویستیان بە مادە هەبوو بۆ نەمان نا نا کاک عەبدولستار ئەوە ئەوە یەک دەقە ئەوە سێ سێ ئێمە ڕاگەیاندنمان هەبووە لە ڕاگەیاندنەکانی ئێمە لە کوێ پێویست بووبێ ئێمە بێنی قسەمان نەکردبێ وەک بەرپرسانی ئێمە لە کۆڕ لە موناسەبات لە هەموو شوێنێک کە هاتێتە پێش هەر لە زمانی مامۆستا عەلی باپیر بگرە هەتا ئەندامێکی سادە ئەگەر پێویست بووبێ هاوسۆزی زۆر بە بە شێوەیەکی بوێرانە و ئازایانە دەربڕی باشە خەڵک کاک کاک عەبدولستار ئەزانم بەڵام لەو ئەوڕوپایەی کە ئەنگۆ پێیان دەڵێن مولحید کە پێیان دە هەزار مەسە هەمووتان نەمان گوتوە ئەوروپای مولحید ئەتۆ ئەو ئەو بوختانەی بێ نا نا کتاب بەس هەمووتان ئەوە تێڕوانینتان ئەدی قابیلە ئەوروپاتان نا پێ وڵاتەکی ئیسلامیە وڵاتەکانی نەمان ئەوروپ گوت نەمان گوت ئیسلام بەڵام ئیلحاد جیایە لە لەوەی کە کابرا مەسیحیە جولەکەیە مشتەرە کابرا ئێستا ئایینێکی تێڕوانینتان هەیە لۆ ئەوروپا چیە پێتان وڵاتەکی موسڵمانە نا نا نەمان گوت نەمان گوت موسڵمان جا بۆ جا بۆ وڵاتانی بەناو موسڵمان گەلێک موسڵمانن نا نا ئەزانم کاک ئەوستار تا ئێستاش وەکو گوتم ئەو 17 18 مانگەی کە شەڕ بووە کە شەڕ بووە بەردەوام کار و چالاکیان کردیە لە ئەمریکای جیران ئەو ئەمریکای ئەنگۆ دەیانیانێ جیران دەیانیان ئەوستا ترامپ ڕەوانیان دەکاتەوە وەنیا ئەو پەڕی قوربانیاندان سەتا هەشتاشیان مسلمان نین خەڵکی ئازادی خوازن بەس لە هەموو وڵاتە عەرەبیەکان بە هەر سێ چار حزبەکەی کوردستانیش هەر هەفتەی یەکەم دوای بەس بووە دوعا و نوشتە و لە ڕاگەیاندن یەعنی بە جدی ئەنگۆ بۆ خۆتان زۆر جێی ڕەخنەن دێن ڕەخنە لە خەڵکیش دەگرن ئەوە خاڵەک دوو کاک عەبدولستار با بێمە ئەو پرسیارە گشتیەی تورکیا فەڵەستینەکان فەڵەستینەکان ئەو ئیسماعیل هەنیی قوربانی کە بەداخەوە یعنی شەهید کرا وەختێک عەفرین شەهید. عەفرین تۆپباران دەکرا دەگیرا چوو لەگە ئەردۆغان هەردوو پەنجەی بەرز کردەوە مەدح و سەنای ئەردۆغانی دەکرد. کەی ڕۆژەک لە ڕۆژان لە بەرامبەر هەموو کۆمەڵکوژیەکانی کورد ڕۆژەک لە ڕۆژان فەڵەستینەکان هەڵوێستەکیان هەبووە کە ئەوەش پێوەر نییە تو بێ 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 هەڵوێست بی لە بەرامبەر ئەو کۆمەڵکوژی و تاوانی جینۆ تاوانەی بەرامبەر فەڵەستینەکان کرا بەس کەی فەڵەستینەکان ڕۆژەک لە ڕۆژان ئەسڵەن بە پێچەوانەوە هەموو هەموو حزبە فەڵەستینەکان تورکیان ئەو تورکیای کە بە کیمیایی لە کوردەدا گوندی تەخت دەکا ئەوە دەکا ڕۆژەک لە ڕۆژان قیادەیەکی ئیسلامی دیتیە دژی دژی تورکیا هەڵوێست دەرببڕیتن لەسەر ئەو بۆم ئەو هەموو جینۆساید و کۆمەڵکوژەی بەرامبەر کورد دەیکاتن؟ وەڵاهی ئەوان بێ بێ بەرامبەر بە کورد بێ هەڵوێست نەبوون پێم خۆشە وەکو وەکو لە دەرفەتێکیدا لە دەرفەتێکیدا وتارێکی وتارێکی وتار نا نا کاک عەبدولستار ئەوەی کورد لە بۆ فەڵەستینی کردیە. کاک عەبدولستار کورد. بەڵێ. لە کۆبوونەوەی کۆمکاری عەرەبی گوێی لێ بگرە بزانە داخۆ چۆن باسی کورد دەکا کە تا ئێستا سەرکردەیەکی خۆشمان حەز دەکەم بیزانی ئاوا باسی مافی کورد نەکردووە کە کاکە داوا دەکا لە کێ؟ وڵاتانی دابەش کراوە کە مافی کوردن ئەگەر دانێ کێشە لەم وڵاتانە لەم ناوچەی چارەسەر بێ هاوشێوەی گەلی فەلەستین کوردیش کێ مەزلومە وەی ئەم گۆتیە خالد کاک عەبدولستار کێ وەی گۆتیە؟ ئەم ئەم خالد مشعەلەی کە سەرۆکی بەڵێ ئەمن جێم لە سیاسیان بووە. وتەیە چی بووە کاک عەب نا نا کاک عەبدولستار با ئەم پرسیارە بکەین کورد حەفتا هەشتا ساڵە ئەم لە بیرمە بە شان و باڵ بە شعر بە ئەدەب بە پێشمەرگایەتی دەیانی وەکو مامە ڕیشە خەڵک لە باک لە باکوور قوربانی بە خین و بە بە چەک و بە شعر و پەخشان و لە هەموو شوێنەک باسی قەزیەی فەڵەستین دەکات تۆ یەک نمونەت پێیە من پێت دەڵێم کە عەفرین گیرا کە سەرێکانی گیرا کە ئەو هەموو کۆمەڵکوژیەی تورکیا کرا قەت ئیدانەی ئەردۆغانیان کردیە؟ فەلەستین حەماس بیکا حزبوڵڵا بیکا ئەنگۆ داوای شتەک لە کورد دەکەن کە فەلەستین باشە جیاوازی چیە یانی ئەمیش ئەمیش لایەنێکی ئیسلامی نیم ئەری باشە کاتێک ئەمن ئەمن ئیدانەم کردبێ و کە قسەم لەسەری کردبێ لەو پەرلەمانی کوردستانەی بە بەڕەسمی وەکو فراکسیۆن بەیانمان خوێندەوە ئیدانەمان کرد و و بەڕاستی هەر ئەو کاتەی داواشمان کرد کە هەرچی هێزی بیانی هەیە لەو هەرێمی کوردستان لەسەر سنوورەکانیش دەربکرێت بە پێی بڕیاری پەرلەمانی کوردستان. ئەی بۆ هەڵوێستمان نەبوو؟ ئەدی ئەدی ئەوانەی کە بانگەشەی کوردایەتی و نیشتیمانپەروەری دەکەن بۆ دوو دوو بەیاننامەیان تو واز دەرنەکرد؟ لە پارتی و یەکێتی بینە ئێستا من قسە لە لەسەر باسی کۆ پارتی کۆمەڵە یەکێتی باسی کۆم ئەوانی کەسە ئا نا لە نا باسی چێ ئەوانی کێ کەسەوە باس ئا هەر پارتی یەکێتی. چێی تر وەکو چێی تر دەڵێی قەزت چێی ترە؟ وەڵا هەرچی ئەو ئەوانەی کە خۆیان بە عەلمانی و لایک دەزانن لە لە باکوور و لە لە ڕۆژهەڵات و لە ڕۆژئاوا و لە لە هەمووی. کاک عەبدولستار کێ هەڵوێستی هەبوو؟ کاک ئەمە کێ هەڵوێستی قسەمان هەبوو؟ لەسەر کامیان هەڵوێستی وەکو ئێمەی هەبوو تخوا کەی؟ وەڵای نازانم ئەم هەموو حزبەکان دەبینم کە هەندە شتی شکلی هەیە نا وەڵا دەیکرێ. ئێمە نا ئێمە ئی ئێمە ڕەسمی بوو حەز دەکەم بیزانی بڕۆ بزانە داخۆ تەمەسای ئێ ئەدەبیاتی دەستتان ئەوەی کە خۆش بی بەس کاک عەبدولستار کاک عەبدولستار من دەبێ دەبێ پرسیارەکە دەبێ زانیاری لێکەم زانیاری هەبێ کە ئێمە چیمان کرد و چیمان نا کردووە. نا ئەمن ئەمن نەمگوت یەک دەقەشتان ماوە کاک عەبدولستار بخوا دوایین پەرەگرافیش دێمە سەر ئەوەی کاک عەبدولستار فەڵەستینەکان ڕۆژەک لە ڕۆژان لەسەر یعنی سەدام و ئەردۆغانیان پێ سیمبولە کە ئەو دووە نیو ملیۆن کوردیان کوشتیە جینۆسایدیان کردیە وەنیە یعنی ئەو تاوانە گەور ئەوان ئاڵایان بەرز دەکەنەوە وێنەیان بەرز دەکەرەوە کەسەک ڕۆژێک تخوایە قەوس یە قەوس کاک عەبدولستار بە ئەم پەیامەکە بگەینم کەس ناوێری باسی ئیسرائیل بکە دنیای خرا دەکەن کە ئەو ژنە ئەمن چومە سەر مەلەفەکەی لە هەندێ مە ئەڵێ ئیسرائیل وڵاتەکی گرنگە پێویستە لە ئاشتی ئەوە بیر نە مەتحی کردیە نە دژی فەڵەستین بووە یەکسەر بەیاننامە دەرەکەن بەڵام بەڵام نەک فەڵەستینەکان نەک فەڵەستینەکان فەڵەس با بڵێ فەڵەستینیەکان سەدام و ئەردۆغانیان پێ ڕەمزی ئیسلامە دەیان جار ئەو ڤیدیۆ و ڕسمانەمان دیتیە و تا ئێستا ئەوان ئیدانەیەکی ئەوەی کوردیان نەکردیە ئێوەی ئیسلامی یعنی یەکێک باسی ئیسرائیل کە لاتان دنیا خرایە لە کاتێکدا دژمنی سەرسەختی کورد نییە ئەوەی ئەنگۆ دەتان ئەتو ئیسلامی بەس کابرایەکی علمانی کابرایەکی کە دژمنی سەرسەختی مرۆڤایەتی و ئازادیە. ئێ باشە بە هەندەبی ئەردۆغانیش وایە لۆ ئیسلامیەکانی کوردستان ئەتو ئەتو دەبا من ئەمیش با بڵێم کەم کاک خالد تەمەشای بەڵێ. جاری یەکەم ئێمە ئەنی ستەم لە هەر شوێنێک بێ ئێمە وەکو خۆمان وەکو کە باسی ئیسلامی کە کار ئەمەش بکەین لە لەو پرۆژە ئیسلامیە کە ئێستا لەم دنیا لە دنیا هەیە بەڕاستی بەڵام بە بۆچوونی خۆمان و بە سیاسەتی تایبەتی خۆمان و بە بە بەڕاستی بە کوردایەتی دڵسۆزانە و خەمخۆرانە ئێمە بەڕاستی ستەم لە هەر شوێنێکی کرابێ لە یەک مرۆڤیش کرابێ ئێمە ئەگەر بەڕاستی پێمان زانیبێ لە کاتی خۆیدا هەڵوێستی خۆمانمان هەبووە کەس ناتوانێت لەم ڕووە مزارەمان بەسەردا بکا بڵێ ئێمە لە پێش کۆمەڵ بووم لەو قەزیانە باجیشمان داوە لەم بارانە ئەوە یەک دوو کاک قادر دەبێ قسە لەگەڵ ئەوان بکەی بەڕاستی خۆ من وتەبێژی حەماس و ئەو جەماعەتانە نیم کاکە دەبێ پرسیار ئەوان بکەی کە ئەوان یانی ئایا مەسەلەن لەم لەم بارودۆخانەدا بۆ وایان کردۆتە بەم و دیارە ئەو کات کاتێک کە لەوانەیە ئەوان سەدام یارمەتی دابن لەوانەیە مەسەلەن ئەردۆگان یارمەتیان بدا حەقیقەتەن ئەوە جیاوازە ئێ ئەوانیش وان کاک کاک لەوان پرسیار کەی بەڵام بە عەرز کەم دەبێت لەوان پرسیار بکرێت بۆ ئاوا دەکەن بۆ وا ناکەن سێ بەڵام لەگەڵ ئەوەشدا ئەم پێم وایە بەڵێ هەر لایەنێکی ئیسلامی هەر لایەنێکی کە مرۆڤ دۆست بێ کاتێک کە ستەم بکرێ کاتێک کە ستەم لە عەرەبێک بکرێ لە فارسێک بکرێ بەڕاستی ئەگەر ئازادی خواز بێت دەبێت لە شوێنی خۆی بە پێی توانای خۆی هەڵوێستی هەبێ بەڕاستی ئیدانەی بکا ئەگەر نەکرێ ئەوە هەڵە هەڵەیە لە سیاسەتیان و بەڕاستی بێ هەڵوێستی لەم ڕووەوە بەس کاک عەبدولستار با چاوی ئێمەش بێ. بەس کاک عەبدولستار ئەوان کوردی ڕۆژاوا دەبینی یەک دۆستی نییە هەموو حزبە ئیسلامیەکان هەموو دەوڵەتە داگیرکەرەکان حەرەکاتی ئیسلامی بە جۆ لە یەک تخوا قەوس باشە باش کاک عەبدولستار ئەوان ئەوان لە چوارچێوەی کۆمەڵێک دەوڵەتن تورکیایە جۆلانیە قاعیدەیە داعشە مەسەلەن ئێرانە هەموو وڵاتەکان خۆخوای ڕوخانیانە وایان نا خۆخوای ڕوخانی ئەو ئەزمونەی ڕۆژئاوایە ئەوانیش مافی خۆیانە کو ئەوان دەچن بە شانوباڵی سەدامەک هەڵدەدەن ئەردۆغانەک ئەوان بە شانوباڵی هەردەدەن وێنەی هەڵدەگرن بە ڕەمزی ئیسلامی ئیخۆ ئەوان بەس مجەڕەد گۆتیتیان ئیسرائیل وڵاتەکی گرنگە بە پەلە بەیاننامەیان لەسەر دەرەکە یەک دەقە تخوا بە پەلە بەیاننامەیان لەسەر دەرەکەن ئەدی بۆ ئێوە حزبەکی ئەو هەموو حزبە ئیسلامیە ڕۆژێک لە ڕۆژان ئیدانەی حەماستان نەکرد کە بە کە دوژمنی سەرسەختی کورد سەدام ئەردۆغانە بە بەر چاوی ئێمە دەیانکەنە ڕەمز ڕۆژێک لە ڕۆژان ئێوە ئیدانەی وانتان نەکرد بۆ ئەوان دوژمنی ئینسانیەت نینە وەکو ئیسرائیل ئیدانەی کێمان نەکردوە یانی حەماس بڵێن لۆ ئیدانەی حەماس ناکەن کاتێک حەماس دێ بکوژی باب و برای تو باب و برای تو ئەتو پێشمەرگە بووی لە شاخ سەدام دەهات ئەو سەدامی پێ ڕەمزە. با من پرسیارێک ناوت بکەم کاک قادر. بەڵێ. پرسیارێک یانی مەسەلەن من پرسیارەکە بۆ منی ئیحراز یانی بەس وەڵام بێ وەڵامە بۆ ئەمە. بەڵێ. باشە ئێمەی کورد کە لە شۆڕشی ڕزگاریخوازی بە درێژایی مێژوومان ئەمە یەکێک لەو پێشمەرگانەی پێش ڕاپەڕینین یانی. بەڵێ ئەزانم. هەموو حزبەکان هاوکاریان لە ئێران وەرنەگرتووە؟ با. ئەدی ئێران هەر ئێرانیش نیە بەشێکی گەورەی ئەم ئەم بەشە کوردەی داگیر کردووە؟ با. ئەی بۆ کێ کەس بەیاننامەیەکمان دەرنەکردن کاکە ئێران؟ ئەجا من دەهاتمە سەر ئەو خاڵەش سەر ئەو خاڵەش یەعنی. ئێمە ئەو کاتەی ئێمە ئەو کاتەی خۆت بێنە بەر چاو یانی کوردی ئاوا بوو حەماسیش ئاوا بی چەشکەش ئاوا ڕۆژئاواش ئەی باشە ئەی بۆ لە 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 کوردی ڕۆژئاواش تێناگەن هەر چار دەوروبەریان دوژمنە ئەم بەس مجەر یەک جوملەی گۆتیە تخوا یەک قە. دەبێ بۆت ڕوون بێتەوە ئەوانە کە دەڵێن مەسەلەن بۆ ئەم ئیدانەی ئەویان نەکردووە دەبێ بۆت ڕوون بێتەوە کە کاکە ئەوانیش بەرژەوەندیی گەورەتریان هەیە میللەتێکی بێچارەن بێکەسن. ئەی بەس خۆ ئیدانەیان نەکردینە خۆ ئیدانەی حەم فەلەستینیان نەکردیە خۆ نە بە شان و باڵی ئیسرائیلیشیان هەڵنەگوتیە ئەوان دەڵێن دەوڵەتێکی گرنگن لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دەبی لایەنێکی گرنگ بی بۆ ئەوان ڕسمی سەدام و ئەردۆغان بەرز دەکەنەوە ئێران هەموو دەعمەچیان دەکا کە هەر سێکی یەک تخوایە قەوس. ئەگەر ئەگەر ئەمە دەکەن ئەمن یانی لەگەڵ ئەوەش کە لەگەڵ ئەوەش کە بارودۆخی ئەوان جیایە بەس بەس لەم دەپرسێن بە هەڵەی دەزانن. نا نا نەک بەڵێ لۆ لۆ جوملەیەک کە جوملەیەکی سیاسیە هیچ مەتح نییە وڵاتی ئیسرائیل وڵاتەکی گرنگە ئاشتی بێوی جێبەجێ ناکرێ بە خۆمان هەموومان منتەهین ئاگر بەس دێن بە 24 سەعاتی ئیدانە دەکەن بەس حەماس و جیهاد و عەمر و زەید سەدامە کە نیو ملیۆن کوردی کوشتی ڕۆژێک لە ڕۆژان ئیدانەی ناکەن هەست پێ ناکەن دووفاقیەک هەیە؟ ئێمە ئێمە ئەگەر ئێمە ئەگەر ئەوان یانی لە هەر لە هەر مەقتایش لە هەر بڕگەیەکی نەک ئێمە بە فعلی فعلی ئەو جملەیەکی سیاسی گوتیە ئەوان سەدام و ئەردۆغان و ئێرانیان پێ ڕەمزی ئیسلامە بۆ ئیدانەی وان ناکەن ئەگەر ئەنگۆ خۆتان پێ کوردە ئیسلامیی کوردستانە بڵێم ئیدانەی حەماس بکەین بەڵێ. وەڵاهی لەوەیدا سەد جار بەهەڵەی دەزانین کە مەدحی سەدامێکی بکا کە ئەو هەموو خەڵکەی کوشت و لۆ بەیاننامەیەک نەبووە کاک عەبدولستار ئەوە چەند ساڵە؟ وەڵاهی جا ئەوە مەقتەعێک بووە ڕەنگە پێویست نەبێ بەڵام بۆ چۆن حەماس پێویست حەماس نییە یەعنی حەماس کاک جیاوازە کاک قادر زانی جیاوازەکەی چیە جیاوازیەکەی ئەوەیە حەماس جیاوازە بارودۆخەکەی جیاوازە ئێ بۆ ڕۆژئاواش ئەوانیش جیاوازە جیاواز نەبن؟ پێویستی باس ڕۆژئاوا چ چ سوودێکی لە ئیسرائیل بینیوە مەتری کا بڵێ وڵاتێکی گەورەیە و گرنگە و بە شان و باڵی هەڵبڵێ چ قازانجی لێ کردووە؟ قازانج قازانجیان لەوەی ڕەنگبی لەوەی هەردوولایان ئێستا کە کاکە لە جیاتی بڵێ وەڵای وڵاتێکی خوێنمژە وڵاتێکی تێکدەرە وڵاتێکی خراپ و ستەمکار و یانی زاڵمە جینۆسایدی کردووە بۆ دەڵێ مەسەلەن وڵاتێکی گرنگە و وڵاتێکی گەورەیە وڵاتێکی ئاوایە کاک کاک عەبدولستار ئەمن لە تو دەگەم کۆ تۆ ئەو حەقە بە حەماس دەدەی کە مەدح و سەنای تورکیا دەکا بە نا ئەمن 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 ئیدانەشم کرد نا گوتم ئیدانەش دەکەین نا لە نا ئەوەی کە نا ناخر بە فعلی کورە کاکە تو ئێستا لێرەوە دەڵێ من یانی خۆ من بەلاغی کۆمەڵی بە بە فعلی بە ئێمە ئەندامێکی مەکتەبی سیاسین بەڵام بە فعلی خۆ نایەم کاکە شەڕی حەماس لەسەر ئەوەی کە ڕسمی سەدامی بەرز کردەوە شەڕی لەگەڵ بکەم یانی خۆ شەڕم لەگەڵ ڕۆژئاواش نەکردووە من کاکە ئەمەی غەڵەتە بەس من ئەم قەت قازانجی بەیاننامەم خۆمە نەدیتیە سی سی ئۆندە ساڵەیە لە هەم سەدام هەر ئەردۆغان نەم دیتی ئەوە یەک دوو کاک عەبدولستار تو ئەو حەقە بە حەماس دەدەی بۆ ئەو حەقە بە ڕۆژئاواش نادەی ئەتو کە دەرێی کاکە هەموومان دەزانین ئەوی ئەوانی پاراستیە بە باشە فعلی باشە وایە ئەمریکا و ئیسرائیلن لە مەنتیقەی ئیسرائیلە بەڵێ. ئەوەی ئەوانی پاراستوە ئیسرائیلە؟ بەڵێ بەشەکن ئەوان. ئەمریکا چیە کاک کاوژی کاک عەبدولستار؟ یەعنی ئەمریکا بەبێ ئیسرائیل لە ئەمنی قەومی ئیسرائیلی نەبی دەچی ئەوها دیفاعیان لێ دەکا ڕێگری لە تورکیا دەکەن ئەو هەموو چەکیان دەدەنێ وەزیری خارجی ئیسرائیلی ئەوەندەم ئەوەیان بکە کەی وە کەی ئەردۆغان ئە بەو شێوە دیفاعی ئەردۆغان کابرایەکی درۆزن بوو لەگەر ئیسلامیش ئێستاش ئەو پەیوەندی ئەو لەگەر ئیسرائیل هەیەتی ئیسرائیل هەیەتی خۆسەرەی دیموکراسی نیتی بۆ خۆتان باش دەزان چی چی یارمەتێکی ئیسرائیلی دایە لە قیمەی غەزەی خۆ ئەوە بە هەموو بەڵگەکان بڵاو کرایتەوە. جا خۆ زۆر زیانی لێکرد قازانجی لێکرد. ئێ قەزم لە هەندێ دە یەعنی ئێوە بە کاک عەبدولستار بێنە سەر پرسیارەشکە درۆن درۆنی تورکی جەیشی تورکی بەردەوام بەردەوام لە بن پیلتان لە برا کوردەکانمان دەدا تێم دەگەی بەردەوام لە بەنداوی تشرین تورکیا ئەو هەموو کۆمەڵکوژیە دەکاتن خەڵکی مەدەنی دەکوژی لۆ لۆ جوملەیەک ئاو بەو دەرەجەی ئاکتیڤ بوون لۆ 24 سەعات من ئەوە ئەمنی ئەوە کردیە لۆ کوردم کاک عەبدولستار ئەمن کوردم مەسەلە ئەوە نییە وەرە لەگە من ڕەخنەیان لێ دەگرین بەس کاکە من کوردم من دوو دەبل مورالیەک دەبینم لە مەوقفی ئیسلامیەکان تخوایە قەوس کاکە من ئیسلامیەکان دەتان بینم لە هەستی نیشتیمانی زۆر لاوازن بەغەڵت تێم مەگە ناوی کوردی دەگۆڕن جلکی کوردی هەمووتان گۆڕی ئەوەندەی خەمی حەما من کادیرتان دەبینم ئاگای لێ نییە تخوا کاک کاک عەبدوس کاک عەبدولستار با پەیامەکەم بگەێنم نا نا کاکە نەتان هێشت نەتان بابا هەموو ناوەکان بوویتە عەرەبی کاک عەبدولستار تخوا با پەیامەکان با پەیامەکان بگەێنم کاک عەبدولستار وەرە لە حەفتا و هەشتاکان باو و باو پیرانی مە کەس مشکلەی ئیسلامی نەبوو جلی کوردیان لەبەر دەکرد وەنیا هەموو ئەو جلە کوردی ئەنگۆی ناتان بڕوا بکە یانی ئەنگۆی نا نا ئەوە ڕەگەزپەرستی نییە کاک عەبدولستار لەو کاک عەبدولستار لەو ئەوروپایش خەڵک نیشتیمانی خۆی خۆش دەوێ جلی خۆی خۆش دەوێ ناوی خۆی خۆش دەوێ هەموو وڵاتەک یعنی کەس نییە ئێوە هاتوون هەموو سەقافەتی عەرەبیتان هێناوە ئێوە وەرە ئێستا کە دەیان نا نا ئێ براکەم ناوی کوردی لە ئارام و نازام لە چی هەمووی بوویتە نا نا سەقافەت و ڕۆشنبیری و کولتوری ئیسلامی بەڕاستی ئەوەی کە هاتووە کە کە لە قورئاندا هەیە و لە لە ڕێوشوێنی پێغەمبەریدا هەیە صلی اللە علیه و سلم کە خوا ناردوێتی کاکە جان عەلاقەی بە عەرەبەوە نیە بە قورئان عەرەب کەمترین بەشی ئێ بەرزە براکەم ئەسڵ ئیسلام مەوزوع تا ئەندێ پابەندە نیە بە نە ئیسلامەوە کاک عەبدولستار من پێت دەڵێم وەرە عەبدولستار سەی وەڵای وەڵای برام کورد یانی کورد بە شێوەیەکی گشتی دەڵێم بە قورئان لە عەرەب پابەندترە لە بە ئیسلامەوە ئێ ئێ خۆ کەس ناڵێ ئەوە ئەوە مافە ئێ کاک بۆ عەبدولستار بۆ بەس بۆ بۆ دێکێ ئی عەرەب ئی عەرەب نییە ئەوە ئەتوو یەک دەق فارسی تورکیش نییە کاک بەس عەبدولستار بەداخەوە ئەوان ئیسفادەیان لە ئیسلام کردووە بەڕاستی ئەمە. ئێ ئەنگۆ نەتان کردووە نەتان کردووە وایە لەگەڵت دام عەرەب و تورک عەرەب و تورک و فارس ئیسلامیان کردە بەردەبازێک لۆ ڕزگارکردنی نیشتیمان ئیمە نا کوردەکەنە قوربانی کوردەکەنە قوربانی ئیسلام. ئێمە هاتین مارکسی و ئیلحادمان کردە بەردەباز بۆ پەڕینەوەی کورد لە شۆڕش پێشمەرگایەتیەکان ئێدی بۆ ئێمە ئیسفادەمان لێ نەکرد زۆر کاک عەبدولستار بە ویژدان بڵێم خەڵکی چەپ چەپ زۆرترین شەهیدی دایە لە پێناوی شێست حەفتا ساڵی ڕابردوو بە دەیان هەزار خەڵکی چەپ شەهید بووە هەموو ئیسلامیەکان خەڵکی وە سەد شەهیدتان نییە هەندە شت بێ ویژدانیە. بەخودا حەزەکەم بیزانی بەقەدەر بەقەدەر ئەوەندەی کە ئێمە پەیدا بووین لەو کاتەی کە پەیدا بووین چەند شەهیدی ئیسلامی هەیە لە ڕزگاری نیشتیمانی کاک ئەی من نازانم ئێ ئەخر تۆمەت لۆ خەڵکی چەپ دروست مەکە خەڵکی چەپ بۆ خۆت دەزانی باو باپیرانی گۆ هەموو شوعی بووە هەموو شوعی بووە خەڵ لە چل ئێ قەی ناکە بەس کاکە کورە لەو عێراقی 1 ملیۆن کەسیان لە بەغدا دەینا سەجادەی وەنیا یعنی هەموو باو باپیر کاک عەبدولستار بێنەوە سەر ئەو پرسیارەی بە قوربان ما هەست پێ دەکەین باو باپیرانی مە هیچ وەڵای کورە گوناحت دەگاتێ کاکە باو باپیر مە کەی شوعی بووە چنگێک هەبووە ئەوی دیکە کابرا مەسەلەن لە سەردەمی عەبدولکەریم قاسمی شۆڕشێک پەیدا کرا بە ناوی ئەو کە خەڵکی فەقیر و هەژار و دژی ئاغا و دەرەبەگن ئەڵێ ناوی لەنا شوعی کابرا هەرچی مافێکی خراپ ئێوە چی ئیسلامی ئێستا خۆ ئیسلامی ئێستاش هەندە نەچوتە ناو قوڵایی ئیسلام هەموو خەڵک مسلمانە وەکو لیگتی وەکو هەویە وەکو کۆمەڵێک لە چل و پەنجاکانیش ئەمن دەڵێم وەخت خۆی دوو حزب هەبووە شوعی و پارتی هەبووە وەش پارتیەکانیش چەپ بوونە ئەتوو کە دێی دەڵێی ئەوانە مەسەن چەپەکان هیچیان نەکردیان پێ دەڵم نا قوربانی زۆر گەورەیان دایە بێ ویژدانیە ئەوانە شۆڕشی کوردیان بەڕێوە بردیە بەڵێ. کاک قادر خوا با جیای کەمەوە ئەمن نەم گوتوە چەپەکان هیچیان نەکردوە نەم گوتوە عەلمانیەکان یا قەومیەکان هیچیان نەکردوە شۆڕشیان کردوە قوربانی زۆریشیان داوە. کێ کێ سەتا بەشی شێری بەردەکەوی لە شۆڕشی کورد. جێ خۆشی گرتووە جێ خۆشی گرتووە بەڵام قسە لەسەر ئەوە بوو دەڵێی تورک و فارس و عەرەب ئیستفادەیان لە ئیسلام کردووە ئەمش من کاکە گیان دەبوو ئێمە سەرکردەکانمان ڕاستە. کوردیان لە ئیسلام وەرگرتبایەتەوە کوردیان پێ ڕزگار کردبا بەس کابرا هات وتی من مولحیدم ئەمن شوعیم ئەمن مارکسیم ئێ کاکە ئەنجامەکەی ئەوە بوو. نا نا کاک عەبدولستار بەخۆمان زانی خەڵکی کۆمەڵەش بوو شوعیش بوو ڕیش دەروێشیش بوو هە زۆر ئاسایی بوو خۆ لە 50 و شەستەکان ئەو خەڵکە هەموو موسوڵمان بوو. وایە وایە ئەمن لەگەڵت دام لەو نوقتەیەی کاک عەبدولستار ئەزانم لەو نوقتەیە بەڵام ئەو دەمی هەموو خەڵک هەبوو ئێستا خۆ لۆ خەڵکیش هەموو خەڵک وەزانی قورئانی خوێندتەوە وەزانی هەمووی لە مەفهومی ئیسلام گەیشتیە بەگە ئیسلامە وەنیا هەمان مەفهومە بەس ئەو دەمی شوعیە دواتە باو بوو لە هەموو دنیا مەد بوو خەڵک هەمووی هەبوو بەس بارحاڵ ئەم بینە سەر ئەو نقطەیە کاک عەبدولستار برا یعنی ئەوەی ئێوە دەیکەن ئەنگۆ لە بن پیلتان ئێران تورکیا دەیان جەریمە دەکاتن من ئەوە ئەمنی ئەو بێتاقەت کردی یەک دەقە ئیدانە ناکەن مەسەلەن دێ لە بن پیلی چەند جار ئیدانەی درۆنی تورکیتان کردیە کاک نا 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 ئێ دە باش یەک بەیاننامە لە بۆم بنێرە لە ناو ئەو بە ئەو نا نا ئێستا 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 لەو هەفتەی درۆن لێیدا وایە یان نا؟ نا نا بەس بەیاننامەکەم لۆ بنێرە ئەنگۆ دژی درۆنی تورکی بن لە خەتی سلێمانی بە نمونە دژی لە سێدارەدانی ئێران بن. فەرموو. کاک قادر کاتێک دەتەوێ مقابەلە یەکێکی بکەی ئەگەر پێشی مەسەن بۆ نمونە چەند سەعاتێک پێی بڵێ بڵێ کاکە من کۆمەڵێک شتم هەیە کاکە ئێستا من ئەو کاتەی ئێستا ئەگەر دوگمێنتەکانم پێ دەگوتی بڕیارەکەم پێ دەگوتی بەیاننامەکەم پێ دەگوتی یان ئێستا مەسەن لە نەکاوێکی وەکو مەسەن ڕێڵی بارانی پارێکە پەیدا دەبێت جێ بڵێم نایکەم دەڵێ دوای لێم بڵاو دەکرێت کاکە کە عەوستان نەیتوانی یان نەوێرا قسە بکا ئێ کاکە کە قسە دەکەم ئێستا من نە بەیاننامەیەکم لێیە میوانم هەبووە ئێستا هاتیمە ناڕێنی ئەوە ئەوە باشە کاک عەبدولستار لۆم بنێرە ئەمن لەناو ڤیدیۆکەی دادەنێم. وەڵا بۆت دەنێرم ئینشاڵڵا. باشە تا ئێوارێ ئی ئەو بەس ئی پار بابە ناک ئی فەترەی عەفرین ئی پارم لۆ بنێرە جارەکەی تر ناردیت. ئەم گرنگ ئەم گرنگ ئیدانەت بۆ بنێرم دەڵێ ئیدانە وەربگرن یەک جار ئیدانەی ڕۆژئاوا ئەوا لێم لێم بوێ ئاگر و سارد نابیەوە ئێ کاکە منیش دە جار ئاخر ئەمن ئیدانەی ئێرانم کردیە بۆت دەنێرم. کاک عەبدولستار ئەزانی ئەمن لە ئیسلامیەکان ئەمن figure ی زۆری ئیسلامیەکان لە social media دەبینم بڕوا بکە ئاگای لێ نییە معاشی نییە ئاگای لێ نییە لە چ دۆزەخ کار خەریکی ئیسرائیل و دیلەکانە وەرە بڕۆ سەیریان کە ئاگایان لێ نییە خەڵکی کوردستانن. لەگەڵت دامە لەگەڵت دامە کاک عەبدولستار من ئەو قسانە دەکەم من چەندین جار ئیدانەی ئەوەی ئیسرائیلم کردیە ئیسرائیلم پێ دەوڵەتەکی دەوڵەتێکە بە ڕاستی بە ئاگر و ئاسن بە تایبەتی لە غەزە کۆمەڵکوژی ئەنجامدایە دەیان جار ئیدانەمان کردیە ئا یعنی ئەوە نییە بڵێین مەدحی بکەم بەس ئەمن دەڵێم دەبینم بەوە پێ تێکچووم یەک جوملەی سیاسی گۆتیە کابرا تەوق بووە. نا نا جوملەیەکی سیاسی گۆت بەس تورکیا و ئێران دەیان جەریمە دەکەن فەلەستینی و دەوڵەتی برم حەرەکاتی ئیسلامی ئەوانیان پێ من قوزە کەسەکتە ناچن ئیدانەی حەماس بکەن کاتێک ڕسمی ئەردۆغان بەرز دەکەنەوە هەستی ملیۆنان کورد یان لە بەنداوی تشرین کورد دەکوژرێ یان درۆن لێی دەدا یەک بەیاننامەی حزبی ئیسلامی نابینم بە پێچەوانەوە هەموو فرکان فرکانیانە لە بۆ کن تورکیا بە شان و باڵیان هەردەن لەگە میت دادەنیشن ئەوەی ڕۆژە بزوتنەوەی ئیسلامی دانیشت سلاحەدین بەهادین دانیشت تو ویژدانتان کاک عبد یەک کاک عبدالستار. کاک قادر بەد مەزارش برای خۆت لێرە بەرگری لە هەموو ئیسلامیەکان و کەسایەتی ئیسلامی ناکەم لەوەدا کە باس دەکەی کە فڕکان فڕکان و پێشبڕکێ بۆ لای ئەم و ئەو بەس بە ویژدانەوە توخوا کۆمەڵی کۆمەڵی دادگەری ئاوایە؟ نا نەیکردیە کەمتر بووە وایە بەڵام ئیدانەشتان ناوەڵا کەمەکەشم پێ بڵێ کامە کەم ئەی بەس لەگە ئێرانیش کاک ئەوە پەیوەندێکی باشتان لەگە ئێران هەیە. ئێ بەس پەی ناکە خۆ من ئەوڕۆ ناڵێم خۆ مەسەلەن پەکەکە لەگە سوریە لەگە حزبی بەعسی عێراقی هەیبووە لەگە بەعسی سوریە بووە. با هەیبوو ئەوانیش پێیان ڕاگەیاندن بەس. پژاک و ئەوانە کە بڵێن بەشێکی بۆ ڕۆژهەڵات دانرابوو دوای هەر هەر نەما تەبعەن کە باڵێکی پەکەکە بوو پەکەکە پەیوەندێکی باش لەگەڵ ئێرانی نییە. ئە بەس کاک عەبدولستار ئەوان ئەوان یانی ئەو. ئەس باشە بۆ ئەوە بۆ ئەوە لەوان عەیب نییە بۆ ئەوە لەوان عەیب نییە مەسەن یانی ناڵێ عەیبێ ناڵێ مەسەن کەمتر یانی شتێکی خراپە سیاسەتێکی مەسەن باش نییە بۆ بە من بڵێ ئەگەر من مەرحەبایەک کە نەچم بوو ها مەرحەبایەکم لەگەڵ مەسەن تورکیا هەبوو یا لەگەڵ لەگەڵ ئێران هەبێ یا لەگەڵ سوریا کاتی خۆی بووبێ مەسەن کە نەشبوو ها بۆ معلومات وە بۆیە گوتم بە ویژدانەوە باس کەم بزانم داخۆ کۆمەڵ لە کوێ دەستی چۆتە بن سەری ئەم وڵاتان لە کوێ یانی نا نا کاک عەبدولستار بۆ ئێمە عەیبەیە نا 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 خراپ بەڵام بۆ ئەوی بۆ ئەو سیاسەتە و لێزانیە و حیکمەتە و شۆڕ شۆڕشگێڕایەتی بۆ یانی. کاک عەبدولستار ئەزانی چیە من دیف ئەمن وتەبێژیان نیم بەڵام یەک ئێ من وتەبێژی حەماس نیم. ئا ئا بە بەس ئەخر نا ئەنگۆ بەیاننامە ئەم لەسەر بەیاننامەکەیە وام. دەرکردی خۆ ناگوتێ وتەبێژی حەماس نیم لە جیاتی حەماس ئەخ. وتمانە کاکە وەڵای کوردی بەدبەختی بەستەزمانی ماڵ کاول کاکە چ قازانجت لە ئیسرائیل کرد مەسەلەن مەتحی دەکەی مەتحی مەکە. مەت مەت نەک. کاک عەبدولستار ئەمن دە. ئەخر ئەمن فەردم فەرد کاک عەبدولستار ئەمن فەردم ئەمن فەردم ئەو هەر چا دەوروبەری دوژمنە هەر چا دەوروبەری تەوق بووە ئەگەر ئەمریکا و ئیسرائیل نەبن دە هەنچی عەفرینیان لەگە دەکرێ. ئێخرە تو حزبی کاکە حکومەتت نییە 4 ملیۆن کەست لە مل نییە کاک عەبدولستار ئەتو تورکیایەکی دڕ لە بەرامبەر نییە کە کە دەوڵەتێکی وا فاشیە ئەتو جۆلانیەکت لە بەرامبەر نییە کە دان بە حقوقی کورد لە قسە زیاتر نانێتن دەیان داعش و گروپت لە بەرامبەر نییە تو کێشەی کوردەکت هەیە بۆ خۆت دەزانی چ دوژمنەکی هەیە. باشە خاتون من پرسیارێک بکەم یانی هەر دەکرا وەڵامیش بدەن پێت وا نییە کورد ئێستا لە قۆناغێدایە زیاتر پێویستی بەوە هەیە کە یانی دووربین بێ و سیاسەتێکی وردی هەبێ و بزانێ داخۆ چۆن چۆن بەرژەوەندی لە چیدا هەیە ئەوە بکا نەک مەسەلەن یانی یانی خۆی پێدادا و متهورانە پێت سیاسەت فەڕ من بکات کە نازانم ئێستا بەس پێوەی نییە. کاک عەبدولستار من ئەوە دەزانم هەموو جار کورد کەتە بن پیری دەوڵەتە زلهێزەکانی دنیا ئێستا ئەوە بەرژەوەندی نییە ئە ئە دوای دوای لەو ئەزانم بەس سەری یەک دوای شت هەیە لەو سەریش دەست لە بنی هەمبانەی هەمبانە دەرچووە و هیچ پێ نەداوە و د شەڕەکەشیان بەو کردووە بۆ مەعلوماتت بەخوا ئێستاش ئەوە لە ئارادایە جا چ لە ڕۆژئاوا بێ چ سبەینێ ئێرەش بگرێتەوە. ئە ئێ بەس کاک عەبدولستار ئەتوو چەند دەرەقەتێ خۆ ئەو ئەمن نازانم بەس ئەوەندەی دەیان بینم ئەوان لەسەر ئیرادەی خۆیانن بەس سوودیان لەو دەوڵەتانە وەرگرتیە سوودیان لێ وەگرتیە پەیوەندیش با بێمەوە سەر ئەو نوقتەی یەعنی ئێستا ئەوان لەگەر سووریا ئیلاقەیان هەبوو بەس. هەزاران کادیری کوردیان کردە مەزلوم کۆبانی وایە یان نا؟ لە ئێران عیلاقاتیان هەیە بەس حزبیان هەیە خۆپیشاند ژن ژیان ئازادی بەروبوومی وانە یەعنی ئیش دەکەن لە ناو کورد قوربانی دەدەن خەڵک ئەوە دەکەن کاکە ئیمە وەنین دەبنە جاش دەبنە لەگەر میت دادەنیشن فەرقەکەی لەوەدایە کەی نەک خەتی ئاپۆچی دیموکرات و کۆمەڵەش ڕۆژەک لە ڕۆژان دوو کوردی بەشەکانی باشووریان بە کوشتن دایە بە جدیمە کەی خیانەتیان کردێ بە پێش سوپا کاکە ئەو نەخۆشیە بەس لە ناو باشووردایە کاک عەبدولستار بارحاڵ بێمە سەر ئەو پرسیارەی کۆتایی یەعنی حەقە کۆمەڵی ئیسلامی جەماوەرەکەتان کاکە حەقی خۆتان متعاتف بن ئەو بەشە لەگەر خۆفرۆشیە وەڵا کاک قادر نازاری ڕاوەزا ئەو بەشە خۆفرۆشیە کە بەر پارتی و یەکێتی کەتیە ئەمن لەگەڵت دامە. ئەو لایەنانە کەوتووە بەشیان کەوتووە بەخوا بە ڕۆژهەڵاتیش بۆ مەعلومات نازانم چەند زانیاری هەیە ئەویش بەشی خۆیانیان کردووە ئەم دەزانم چۆنیشیان کرد بەس ئێستا ئیشی ئیشی ئێمە نییە لەوە بە پێش سوپای داگیرکەر نەکەتینە لە ڕۆژهەڵات بە دیموکرات بە شێوەیەکی بە شێوەیەکی لە کوردیان دا و ئەوجا بۆیان دەبی بزوتنەوەی ئیسلامیش نۆ کەسی کاک عەبدولستار من لەوە ئیشم کرد وەختی خۆی بزوتنەوەی ئیسلامیش لە هەڵەبجە هەشت نۆ دیموکراتیان تەسلیم کردەوە. خۆ چۆن ئاگا لێ خۆ ئەو کابرا عەنەبیەکە بوو کێ بوو ئەوگەموتان کۆمەڵ بوون ئیسلامی بوون بەڵێ. ئێمە ئاگامان لێ نەبوو شەخسێک کردوویەتی و بەرپرسیارە بۆ خۆی خۆ ئێ چتان لێ کرد؟ ئێمە دەست ئێمە لە ئێمە نەک هەر نەک هەر خۆفرۆشیمان نەکردووە باجیشمان داوە لەسەر ئەوەی کە ئێمە شەڕی کورد بکەین لەبەر وڵاتان و ئەوانە حەز دەکەم بیزانن. ئێ ڕەنگ بی من لەگەڵت دامە یانی خۆ من نەمگوتی ئەنگۆ پێش سوپای کەتوونە بەڵێ. ئەمە ئەخنا بۆی بە ڕوون بێتەوە دەزانین کە نابێ ئێمە یانی حسابی ئێمە لەگەڵ حسابی ئەخر تۆ حزبی کاک عەبدولستار. نەک لەگەڵ خەڵکی عەلمانی کاک لەگەڵ خەڵکی ئیسلامیش تێکەڵ نەکرێ. ئێمە بووین گوێ لێ بێ ئێمە بووین لە دوای ڕاپەرین ئەو سەدام حوسێنە کە هەموو خەڵکی کوشت ئێمە حازر نەبووین ئێمە ئێمە لەگەڵی ڕێکەوین. دوو ئێمە بووین دوای ڕاپەرین ساڵی 92 کە ئەم ئەم تورکیایە داوای لەو مامۆستا مەلا عەلی ڕەزا کرد کاک بەڕەحمەت بێ داوەتیشیان کرد کە شەڕی پەکەکە بکەن هاوکاریان بکەن نەیکرد پارەی ئوتێلەکەشیان بە خۆی دا حەز دەکەم بیزانن. ئێجا بان دەبێ هەردوو خاڵ حزبی شوعیش نەیکرد زەحمەتکێشیش نەیکرد. ئەمن حەقم بەسەر ئەتوو. با باسی دوو حزبی شوعی لێ نادەم ئێمەین کە نەخێر نە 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 جاشاتیمان کرد هەر لە خۆشمان ناوەشێن نە بۆ پێش سوپای داگیرکەریش کەوتین قەدەم ئە بەس هەست کاک عەبدولستار ئەمن ئەو دوو نمونەم لۆ هەندێیە ئاشوریش نەیان کرد ئەو بەرەیەکی کوردستانیە بوو پارتی و یەکێتی کردیان ئێوە بچنە دەسەڵات فەرق نیە لە چاو ئەوی لە حزب دان ئەمنەوە شەرعیەت نیە لۆ پارتی و یەکێتی یەعنی. باس پارتی یەکێتی نیە من لێرە باس خۆمان دەکەم لێرە باسی وانیش ناکەم دا مش ئەگەر با ئەمن دەسەڵاتم هەبێ هەرێمی کوردستان بەدەست بەدەست من بێ ئەو کاتێ من قسەی خۆم بێ و سیاسەتی خۆم بێ. بەهەرحاڵ کاک عەبدولستار من هەر ئەو سەرنجەم هەبوو یەعنی جوملەیەکی سیاسی. یەعنی حەقە ئەنگۆ حەقە ئەنگۆ یەعنی مراعاتی وانیش بکەن ئەوانیش دنیایەک دوشمنیان هەیە چۆن ئەو حەقە بە ئەمن لە حەماسیش دەگەم بەڕاستی ئیسرائیلێکی وا سەرسەخت ململانەی لەگە دەکا هەر کەسێک دەستی لە بۆ بگری ئەویش حەقەکی خۆیتی بەس دەبی ئەو مافە بە کوردیش بدرێ کوردیش ئەو مافەی هەبێ خاصەتەن دایم و سەعات کورد بەو خەتی ئاپۆچیشەوە متعاتف بوونە لەگەر فەڵەستین کورد بە گشتی. جیاوازیەکە هەر ئەوەیە جیاوازیەکەی ئەوەیە کە باسی حەماس دەکەی حەماس یانی ئەو مافەی پێ دەدەی بەرامبەر بەو دەوڵەتە ستەمکار و ملهوڕە یانی ئەو وەزعی جیاوازە لەوەی بەس ئیدانەی حەماس نەکرایە لە کاتێکدا حەماس وەکی ئیسرائیل ژن و منداڵی کوشت بردی ئەنفالی کرد کۆمەڵکوژی کرد تاڵانی کرد وەکی ئیسرائیلی کرد یەک ڕۆژ مەجالی هەبوو. کابرا کابرا وڵات داگیر کرا. ئەجا دەبی بە هەمان بەربەریەت بیکا کاک. نا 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 بە هەمان بەربەریەت نا خەڵکت بکوژێ خەڵکت دەرکا. ئەجا دەی بچی ژن و ماڵ ژن و منداڵ بگری بکوژی. هەموو ژن و ماڵ نەبوو بەشی زۆری سەرباز و عەسکەر بوون. ئا بەس بەشەکی سڤیل بوو کاک عەبدولستار هەموومان دیتمان و ئەو ژن و منداڵانەیان ڕفاند ئەوە شتەکی نمونەکی جوان. خۆ من ئەمن ئەمن دیفاع لەوە ناکەم ئەمە ئەمە شەڕیشمان بووە خۆ دەزانی کاتی خۆی لەگەڵ یەکێتی نا خۆمان بەخوا لەگەڵ بەعسیشمان شەڕ بووە ئەمە ئەو شتەمان نەکرد بەڵام کاکە ئەویش ئەویش قسوری نەکرد بە ژن و منداڵی بێ بێتاوان لەگەڵت دا منە نە بەربەریەت بۆ ئەوەی ئیسرائیل لە غەزە کردی هەموومان هاوسۆز و بەس فەلەستینەکانیش. فعلەکەی زار و ڕەد فعلەکەی لە ناساری یانی کوردەواری دەڵێ مەسەلەن ئەگەر یانی کابرا بە ئاوێ داچوو دەست بۆ پوشێش دەبەن بەس کاک عەبدولستار. ئەماس حەماس یەک ڕۆژ مەجالی هەبوو وای کرد یعنی با بە جدی پێشمەر هێزی پێشمەرگە وەخت خۆی کیمیا بارانی هەڵەبجەی کرا هاتن لە دەشتی هەولێرێ بە تۆ بە ئارپیجی لە ژن و منداڵیاندا لە لە لای خەتی سنوور یعنی کارێکی قێزەوەم بوو تۆ ناکرێ بەعس شتەکی لەگەرت کرد ئەتوش بە هەمان وەسیلە بیکەی من لەگەڵت دامە ئیسرا خۆمان زۆر لەوە شتانە پاراستووە و پێشمان وایە ئەوەی کە نوێنەرایەتی بە تایبەتی ئەم شەریعەت و بەرنامەیە بکە بخوا دەبێ بەڕاستی بە ڕێکوپێکی بێ وایە. وەڵاهی نابێ لێ بگەڕێ هیچ لەکەیەکی پێوە بنووسێ بەڵام بەشەریشە یانی یانی هیچ کە هیچ کۆمەڵ و جەماعەتێک بێ بێ کەموکوڕی نابێ و ئەفرادەکانیشی مەلائیکەت نابن وایە. ئەوەیە قەزدێک. باشە کاک عەبدولستار کاتم گرتی ببورە ئەگەر وەڵا بەڵگەیەکی پار ئینشاڵڵا ئەو بابەت ڕوون بۆ پێم بە کاک قادر موفق بەس ئەمن ئەو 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 پێشنیارم پێ گوتی یانی وا باشە بۆ هەموو لێدوان و کورە جواب نادەنەوە تو جواب ئەدەیەوە بە جدی مە هەر هەر ئەو دنیا. کاکە کابرای کابرای مەسەن زین سونی ناگرێ کابرایانی شتێکی حازر کا شتێکی مەسەن بەردەست بێ یان یاخد دوگمێنتێک بڕوا بکە کاک عەبدولستار عەزدەکەی نییە یانی ئەمە لەسەر دەستی تو هەموو بەرپرس ئەمن دەزانم ئەنگۆ ناترسێن لەبەرئەوەی باگراوندەکی خراپتان نیە سیقەتان بەخۆ هەیە بەس کاکی خۆم ئەمن هەر جێی لە ئەلەو دەبی قەپات دەکەم قوڕی کێ بەسەری خۆم بکەم یەعنی ئەمنیش حەز دەکەم. من ئەمە ئێمە هەر وەک وەک ئاو نا. خواردنەوەی وایە بەڵام پێم خۆش بوو هەر لەبەر ئەوەندە ملاحەزەکەم گوت یانی پێم خۆش ئێستا هەندێک شتم ئامادە دەکرد بەڕاستی یانی هەر ئێ ئەوە باشە هەتا ئێوارێ هەتا پێنج سەعاتی تر ئەمن لە وەڵا خزمەتدام. داوەری کاکە تۆ خۆ ئێستا ئەمە ئەوە ئەوە بانیشی دا و دوای دوای ئێستا بەخوا میوانمان دێ وەفدێکی وەفدێک دێن ببورە دەی کاک عەبدولستار کاتم گرتی. باش سەرچاو کاک عەبدولستار زۆر سوپاس بۆ وەڵامەکەت سەرچاو.